باشە هەر لەسەر ئەم پرسە میوانێکی تایبەتم هەیە، هۆگر عەزیز، گوتەبێژی پۆلیسی هەولێر. جەنابی موقەدەم بەخێر بێیت. زۆر سپاس دەکەم. مەمنون. ئامارێکمان هەیە لەسەر دەستکەوتەکانی پۆلیس کە بەرامبەر بە تاوانباران هەڵمەتی زۆریان کردووە جۆر بە جۆر. دزینی ئۆتۆمبیل لە هەولێر، ئاماری 6 مانگی ڕابردوو، ئۆتۆمبیلی دزراو 43 ئۆتۆمبیل. 43 ئۆتۆمبیل بووە. ناو سنووری پارێزگا. بەڵێ. 27 ئۆتۆمبیل ناو شاری هەولێر بووە و ما باقیەکەی تر لە قەزا و ناحیەکان و دەوروبەری شاری هەولێر بووە. یعنی زۆربەی لە نێو سنتەری شار. بەڵێ، نێو سنتەری شار. گران بەها بووە ئۆتۆمبیلەکان؟ گران بەهای تێدا بوو، هەتا ئۆتۆمبیلانێکەوە نرخیان زۆر. ئەو ئۆتۆمبیلان، یعنی ئەو دزانەی کە ئۆتۆمبیل دەدزن، مەبەستیان لە پارەی زۆرە یان هەر حەزیان لێ دزیەک بکەن؟ دەزانی کاک کامەران، یعنی ئەو کەسانێک کە ئۆتۆمبیل دەزن کاری دزینی ئۆتۆمبیل بە پیشەییانەیان هەڵگرتووە و زۆر جاری وا هەیە دەستگیرمان کردووە، دوای ئەوەی کە حکومی خۆی خواردەوە دادگا سزای یاسایی بەسەردا دەسەپێنێ، دواتر دەگەڕێتەوە نێو خەڵک، دووبارە هەمان کار دەکاتەوە، هەمان پیشە دەکاتەوە، لەبەرئەوەی چکە هیچ پیشە و کارێشکە ناکا و ناشزانی، بۆیە هەڵدەستێ بە بەوەی کەوا پیشەکەی بۆتە دزی. دزی کردن. باشە من حەز دەکەم سەرنجی بینەران ڕابکێشم لەسەر بابەتێکی گرنگ، زۆر جار هاوڵاتیش هۆکارە بۆ ئەوەی ئەو دزانە حوکمێکی درێژخایەنیان نەبێت، یانی بۆ نمونە کەسێک دزی لێ دەکا، ئۆتۆمبیلەکەی دەدزێ، حاکم دەیەوێ حوکمی بدا، یەکسەر دەڵێ من جەنابی حاکم لە کەیسەکەم خۆش دەبووم، پێویست ناکە، ئۆتۆمبیلەکەم دۆزرایەوە و هیچ کێشەم لەگەڵی نییە، ناچار حەق العام پێم وایە. بەڵێ زۆر زۆر ڕاستە ئەو قسەی جەنابت کاک کامەران، زۆر جاری وا هەیە ئێمە ئەو تۆمەتبارانەی کەوا تاوانەکە ئەنجام دەدەن دەستگیریان دەکەین، دواتر لە ڕێگەی تۆمەتبارەکە و زانیاریەکان دەچین ئۆتۆمبێلەکانیش بۆ خاوەنەکان و دادخوازەکە دەهێنینەوە، دوای ئەوەی دادخوازەکە ئۆتۆمبێلەکەی بەدەست دەگاتەوە یەکەم سەر دەچیتن دێ من تاقەتی مەشاکلی دادگا و مەحکەمە و بینەوە بەردەم نیە، ڕاست تەنازولێکی لەو تۆمەتبارەی دەکاتن، واتە لە دزەکە دەکا. کە یاساش کە حەق خاسەکە و تایبەتەکە کە سزایەکە کەمتر دەبێتەوە لەوەی کەوا هەیە کە نامینێ، دەرفەتی ئەوەی دەبێتن ئەو تۆمەتبارە دووبارە بێتەوە نێو خەڵک و نێو کۆمەڵگا و دووبارە کە هاتەوە بە هەمان شێوە تاوانیش کە دەرحەق بە کەسێکی تر دەکاتەوە. خەڵک دەبینی. بۆیە داوا دەکەم لە هاوڵاتیان و هاونیشتیمانیانی خۆشەویستی خۆمان کاتێک کە کەسێک تاوانێکیان بەرامبەر ئەنجام دەداتن با سزای یاسایی کەی خۆیان وەرگرن. ڕاستە تو مڵکەکەت دێتەوە، ماڵەکەت دێتەوە، پۆلیس بە ئەمانەتەوە مڵکەکەت تەسمیل دەکاتەوە، بەڵام تۆش لە پای ئەو ماندیبوون و کۆششانەی کەوا پۆلیس دەیکاتن بۆ ڕاوەدوونانی تۆمەتباران و شەونخوونیکردنیان و دەستگیرکردنیان و دایانیان بە دادگا، بۆیە دەبێ ئەوانیش ڕەچاوی ئەو ماندیبوونەی. تکا لە هاوڵاتیان دەکەین لە مافی خۆیان خۆش نەبن. باشە ئۆتۆمبێلی دۆزراوە 37 بووە، ئۆتۆمبێلی بێ سەروشوێن 6 ماوە. یانی بینەران من حەز دەکەم سەرنجتان ڕابکێشم، زۆر جار گلەیی دەکرێ دەڵێن وەڵاهی ئەگەر شتێک دزرا بە زەحمەت دەدۆزرێتەوە، بەڵام خۆشبەختانە ئامارەکان ئەوە دەخەنە ڕوو کە بەشێکی زۆر لە ئۆتۆمبیلەکان دۆزراونەتەوە. باشە با بزانین جۆرەکانی دزیکردن چۆنە، چۆن دزی دەکرێت؟ بەڕێز هۆگر ئەگەر زیاتر تەفاسیلمان پێ بدا. ئەوەندەی من زانیاریم هەبی لە ڕێی GPS ەوە، چونکە چەند کەسێک هاوڵاتی تەلەفۆنی بۆ کردم ئۆتۆمبێلی لە پێشانگاکانی ئۆتۆمبێل کڕیبوو، پاش ماوەیەک، هەفتەیەک، 10 ڕۆژ، 15 ڕۆژ دەچێتە دەرەوە، GPS یان بۆ داناوە، لە شوێنێک ڕایدەگرێ ئۆتۆمبێلەکە نامینێ. ئەوە باندێک بوو، لە بۆ ئاگاداریتان باندێکی دزی بوو، لە چەند کەسانێک پێک دەهاتن، ئەو بیرۆکەیەشیان لە نێو سجن لە کەسێکی عەرەب وەرگرتبوو، جێیان لێ ببوو کەوا باسیان دەکرد، عەرەبەکە باسی کرد گوتی ئەگەر بچینە دەرێ بەو شێوەیە دزی ئەنجام بدەین. بۆیە ئەوان هاتبوون لە نێو شاری هەولێر، دوای ئەوەی کە بەر ببوون ویستبوویان ئەو کارەیە ئەنجام بدەن. کەسێک هەڵدەستا بە کڕینی ئۆتۆمبێلەکە و کەسێکیش دەچوو دەیفرۆشتەوە و کەسێک هەڵدەستا بە تێخستنی GPS ەکە و کەسێکیش کەش دەچوو ئۆتۆمبێلەکەی دەبردە دەرەوەی شاری هەولێر. دەیفرۆشتەوە. خۆی عادەتەن هەر ئۆتۆمبێلێک گەورەترین کێشە ئەوەیە کە تۆ ئۆتۆمبێلێک لە ناو شاری هەولێر دەدزرێ یەکسەر دەستە دەرەوەی شار، لە نێو شاری هەولێرێ نایەنەوە، چونکە هەموو خەڵک دەزانی ئەو ئۆتۆمبێلە خاوەنەکەی کێیە. بازگەکان گرینگە، بازگەکانی بۆیە ئێمە هاوکار و هاماهەنگمان. بەڕاستی من دەمەوێت ئاماژە بە خاڵێکی تریش بکەم. بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر لێکۆڵینەوە دەکات، تۆمەتبارەکان دەستنیشان دەکات و دەیانگری، بەڵام هێنانەوەی ئۆتۆمبێلەکان زۆر جاری وایە لە چەند شوێنێکی دەرەوەی شاری هەولێرن، بە هەماهەنگی لەگەڵ برایانمان لە زۆربەی زۆری بەشەکان و بەڕێوەبەرایەتییەکانی تری پارێزگاکانی هەرێم، پۆلیسی پارێزگاکانی هەرێم هەماهەنگی لەگەڵ یەک ئۆتۆمبێلەکانمان بۆ ڕادەست دەکەن. بەکارهێنانی چەک، چەک بەکاردەهێنرێ بۆ ئەوەی بدزرێ یانی زۆر زۆر حاڵەت هەیە لەو چەک بەکاردێنن. ئەوە پێی دەڵێن ڕفاندن زیاتر. ڕفاندن. بەڵێ نەک دزی. باشە قۆستنەوەی دەرفەت بۆ نمونە ئەو ئەوەی خاوەنی ئۆتۆمبێلە ڕەشەکە بوو بەڵێ. یانی کابرا مەست بووە لە نێو ئۆتۆمبێلەکەی خەوی لێکەوتووە دوو دزەکە یەخەی دەگرت. ڕاستە. قۆستنەوەی دەرفەت زۆرە ئەم حالەتان. زۆربەی زۆری حاڵەتەکان لە قۆستنەوەی دەرفەت دەگەڕدرێ، ئەو کەسانەی کە نیاتی خراپیان هەیە کە تاوان ئەنجام دەدەن لە هەموو دەرفەتێک دەگەڕێن کەوا بیدۆزنەوە، نموونە بە تایبەتی دزینی ئۆتۆمبێڵ، زۆربەی زۆری هاوڵاتیان هەنە بۆ نموونە دەچن دەیانەوێت شتێک بکڕن لە مارکێتێک، ئۆتۆمبێلەکەیان بە پێکراوی بەجی دێڵن دەچن شتەکە بکڕن دەێن پێویست ناکا بیگوژێنەوە قفلی دەین و بچین یەکەو سەر لەو حاڵەتە یانی ئۆتۆمبێلەکە ئامادەکراو دەبێ بۆ کەسی نیەت خراپ و سواری ئۆتۆمبێلەکە بی بیڕفێنیتن و چەندین حاڵەتی لەو شێوەمان دوش بوو ئەمە خاڵێک خاڵێکی تر ئەوەیە کە زۆر جاری وایە ئەو ئۆتۆمبێلە مۆدیل نزمەکان کەوا دەرگا و قفلەکانیان زۆر زۆر مەزبوط نییە و یان سویچەکان مۆدیلەکانیان لە پاشە و لە کار کەوتووە. زۆر باشە کاتم کەم بووە نمایشکردنیش هەیە ئەویش جۆرێکی تکەیە با بڕۆینە سلایتی ئەخیری دزینی و هەولێر فرۆشتنەوەی ئۆتۆمبێلی دزراو. بەڵێ. ئەوە فرۆشتنەوەی لە بازاڕەکانی دەرەوەی هەرێمی کوردستانە. بردنە دەرەوەی بۆ نێو دەرەوەی هەرێمی کوردستان. ئەمە یعنی دوو شێواز هەیە. شێوازێک لە نێ هەندێک پێشەنگای کە گومان لێکراون یان شوێنی گومان لێکراو شێوازش کەش لە دەرەوە دەفرۆشن. خۆ ئەمە ئێمە لە بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر کەسی شارەزا و کارامە و زانیاری پێدەرمان هەیە لەو شوێنانەی کەوا لە ناو هەرێمی کوردستان و هەروەها لە نێو پێشەنگاکانی خۆشمان ئەگە هەر حاڵەتێکی وا لەشمان هەبیتن یەکەو سەر پەیوەندیمان پێوە دەکاتن ئێمەش دەست بە زەحمەتە فرۆشتنی بە پارچەش هەیە؟ فرۆشتنی بە پارچە ئەوە ئێجگار کەمە پێشتر هەبووە ڕاستە ئۆتۆمبێل تەفنیش دەکرا بەڵام ئێستاکە کەمە لەبەرەوەی هەر هەموو هەر هەموو پارچەکانی ئۆتۆمبێل بارکۆدی خۆیان هەیە. لە گۆڕینی تابلۆی ئۆتۆمبێل؟ گۆڕینی تابلۆی ئۆتۆمبێل زۆر حاڵەتی لەو شێوەیە هەبوو پێشتر، بەڵام ئێستاکە بۆ خۆتان زان لەبەر ئەوەی ڕێڕەوی یاسایی زۆر توند گیراوەتە بەر لەلایەن هاتوچۆوە بۆیە ناتوانن ئەو کارە بکەن ئیلا ئەو شوێنانەی کەوا زۆر ئیهتیمام بە تابلۆی ئۆتۆمبێل نادەن نەوەک هەمووی دەبەنە دەرەوەی هەرێمی کوردستان. باشە دوا قسەت چیە لەسەر؟ داوا دەکەم لە هاوڵاتیان و هاونیشتمانیانی خۆمان زۆربەی زۆری ئەو ئۆتۆمبێلانەی کە دەدزرێن لەلایەن هاوڵاتیان لەلایەن تۆمەتبارانەوە لە کەمتەرخەمی و و هەروەها بێ سەروبەری ئۆتۆمبێلەکان بووە بۆیە داوا دەکەین لە هاوڵاتیان و هاونیشتمانیانی خۆشەویستی خۆمان لە کاتێک کە ئۆتۆمبێلەکانیان لێدەخورن با بە کەمترین پارە تێچووی پارە لە قفل و ئۆتۆمبێلەکانیانە یان زۆر جاری وا هەیە لە کاتی کڕین و فرۆشتنی ئۆتۆمبێلەکان با سویچی ئۆتۆمبێلەکانیان نەدەنە دەست کەس ئەگەر هاتوو کەسێک دەیوێتن ئۆتۆمبێل try بە ئۆتۆمبێل بکا با کەسێکی خۆیان لەگەڵی سوار بێت. زۆربەی زۆر ئێستا کە ئۆتۆمبێل چۆن دەدزرێ لە ڕێگەی ئۆنلاینەوە دەبێ ئاماژە بە خاڵێکی زۆر گرینگە کەوا ببورە بە لە دەستی دوو لایەن لە چەند بابەتێکی تر car shopping و ئەوانە پەیوەندی پێوە دەکرێتن و ئۆتۆمبێل دێتە شوێنێک کە مامەڵە بکەن دواتر لە کاتی try یەکەو سەر ئۆتۆمبێلەکە دەڕفێنن و دەیبەن. بەڵێ. بەڕێز هۆگر عەزیز گوتەبێژی پۆلیسی هەولێر زۆر زۆر سوپاست دەکەین کە کاتی خۆت بە ئێمە دا. زۆر سوپاس بۆ ئێوەش. باش.